هەر گۆڕانکاریەکی کە لە گۆلی ورمێدا دێتە پێشێ لەگەڵ خۆی گۆڕانکاری میکرۆکلیمایی ساز دەکا، یعنی شتەکە وەسادە نییە، زۆر زۆر شتی بەدواوە، یعنی مەسە ئەسەراتی هەم ئیقتصادی هەیە، هەم ئیجتماعی هەیە، هەم لە باری ژینگەیەوە ئەسەری هەیە، هەم مەسئلەی میکرۆکلیما، یعنی ئەو ئابوهەوای منتەقەکەت یەک دەچێت، و مهمترین شت ئەو تۆزانەیە کە ساز دەبێت لە داهاتوودا دوای ئەوەی کە کریستاڵەکان وردە وردە لێک جیا دەبنەوە و حاڵەتی پێدۆن و زەڕڕەی زۆر بچووک پەیدا دەکات کە دەتوانێت بەبا هەناردە بکردێ، هێندێک شوێن هێستاوای لێهاتۆ، ئەگەر ئیشک و ئیشکتر بێ ئەو حاڵەتە ئیجاد دەبێتەوە، چون ئاوێک وجودی نییە کە ئەو خۆڵان ئەو خیانەت تێیدا حەل بن، و لەو بەریشەوە ڕتوبەتێکی تەواوی لەدەستداوە دەبنە پێدۆن یا زەڕڕەی زۆر بچووک کە خۆی دەتوانێت ئاسەواری هەم لەسەر مرۆڤ هەبێ هەم لەسەر ژینگە هەبێ. جاخۆ بە تەنیاش خوێن نییە، ئەوە موادێکی یەکجار زۆر سەمیشی تێدایە بە خاتری ئەوەی کە ئەوە ساڵانێکی یەکجار زۆرە، شاید بڵێن لەوەتی مەسەلەن کشتوکاڵ هەیە لەو حەوزەیەدا، زیهاوەکانی کشتوکاڵیش چۆتەوە ئەوێ لەگەڵ ئەو کوتی شیمیایی و سەم و ئەو بە قەولێکی فلزاتی سەنگین وانەش دەوێدا هەن کە موادی سەمیان ساز کردووە. خۆی دەتوانێت هەم ئەسەراتی پزیشکی بۆ ئینسان هەبێ، هەم بۆ کشتوکاڵ هەبێ، هەم بۆ ئاوەکان هەبێ لە خارج لە دەریاکەیدا، کە دەتوانێت بەستە بە جەهەتی بایەکان هەیە. ئەوەی کە زۆرترین خەسار دەبینێ منتەقەی شمالی شەرقەکەیەتی، کەواتە دەکەوێتە تەقریبەن لە عەجەفشێر بۆ سەرەوە بۆ لای تەورێز زۆرترین خەسار دەبینن، بەڵام منتەقەی کوردستانیش خەسار دەبینێ، ڕەنگە خەسارەکەی کەمتر بێ بەپێی ئەو بەیانەی کە تا ئێستا هەیە، و مەسەلەی ئالبێدۆ هەیە، مەسەلەی ئەشعای ماوەڕای بەنەفش هەیە، یعنی خارج لەو مەسەلانەی کە باسم کرد، و گۆڕینی میکرۆکلیما کە دەتوانێت میکرۆکلیمانی گۆڕینی کەش و هەوا بە شێوەی مەحەلی نەوەک جەهانی کە باسم کرد، باسی هەیە لە دنیادا، باسی مەحەلیەکەی کە دەتوانێت ئەویش تاثیری هەبێ لەسەر باران و لەسەر نوعی ئیقلیمێکی کە لەوێ حاکمە. یەک گوند مەجبورن چۆلی بکەن و خەڵک ناتوانێت ئیتر لەوێ ژیان بکا، خەسارەکانیش زۆرتر بە پێی مۆدێلەکان لەو شارانەی یا دەوروبەری ئەو شارانەی کە باسم کرد، وەکو عەجەفشێر و بناو و وازەرشەهر و ئیلیخچی و نەهایەتەن تەورێز زۆرترین خەسار دەبینێ، بەڵام بە شوعاعی چەند سەد کیلۆمتریش ئاسەوارەکەی دیار دەبێ. بەڵام ئەگەر گۆڕینی بایەکان جۆرێک بێت کە منتەقەی کوردستانیش بگرێتەوە ڕەنگە لە داهاتوودا، ئەوێش خەساری زیاتر ببینێ، بەڵام بە پێی ئەوەی کە هێستا هەیە و ئەو جەهەتی ئەو بایانە، زۆرترینی بایەکان غەربی شەرقیە، یعنی شمالی جنوبی نییە. جا بۆیە زۆرترین خەسار ئەو منتەقانەن کە من ئاماژەم پێکرد و مەجبور دەبن خەڵکەکە چۆلی بکەن.